ناوی لەیلەت القدرە، قەدر هاتووە، هەنێک ئەفەرموون لەبەر قەدرداری، لەبەر قەدر گرانی پێ وتراوە شەوی قەدر، لەبەر قەدر گرانی، بۆیە شەوەکەتان قەدری گرانە، قەدری بزانن، قەدری بزانن. نابێت، نەگونجاوە، بەڕێزەکانم، برایانم، خوشکانم، ئەم دەشەوە هی ئەوە نییە نەخەویت، تکاتان لێکەم وا حاڵی مەبن، شەوی قەدر ئەوەیە بەخەبەر بی، بەس بەخەبەر بی ئیتر ڕەحمەتەکەی خوا بەرتەکەوێ. ڕەحمەت بەدەست خوایە لەوانەیە بەخەبەر بی ڕەحمەتی خوا بەرت کەوێ ڕەحمەتی خوا بەدەست من نییە واللهی بەدەست منیش بێ حەزەکەم خوا ڕەحمەتی خۆی بەرخە خوا لە هەموومان بەڕەحمترە بەڵام ئەوەی لە شەرع هاتووە ئەو ڕەحمەتەی خوا لەم شەوە دائەبارێ بەر ئەوانە ئەکەوێ کە خەریکی ئەوەن شەرعەکە وتوویەتی لە نوێژ لە زکر لە تەزبیحات لە ئیخلاص. ئەمما کابرا وا ئەزانێ بەس ئەوەیە بەخەبەر بی، بەس ئەوە نییە بەخەبەر بی. کابرا خەریکی پەبجیە و خەریکی ئەم بەزم و ڕەزمەکانی ترە، کاندی کراش و فەیسبووک و ئینستگرام و تیک تۆک و سناپ چات و ئەمە بەڕاستی پێی ناوترێ شەوی قەدر. ئەمە پێی ناوترێ شەوی قەدر، ئەمە پێی ناوترێ زیندووکردنەوە، ئەمە پێی وترێ خۆ سەرقاڵکردن، خۆ مەشغوڵکردن. زۆر تەکلیف ناکا، تەنها نوێژی مەغریبە بۆ نوێژی بەیانی، مۆبایلەکە لە خۆت دوور خەرەوە با بڕوا، خۆ تەرخان کە بۆ خوا ئەو شەوە.